أبرو بريزيان هاتون وأقسم على سر أوفر دوك لا هنجاوي دواترا ولا دو رجا شون كان بكريبو تواوي فاكر نوي أو شوين عنا لمين وبريزيان هاتون لرا سرداني ناوچكا كانوا بتواوي بشاورونيا تواوي لابيه ئێمە وەکو ئیدارەی گەرمیان هەم خۆشحاڵین و هەم پشتیوانی خۆمان دەربڕیوە بۆ ئەوان بتوانن لە ئایندەی نزیکتا هەموو کارەکانی خۆیان تەواو بکەن یاخود دوا بکەنە ئەو شوێنانەی کە هێشتا پاک نەکراوەتەوە لە مین پاک بکرێتەوە خۆتان نەزانن گەرمیان لە ڕابردوودا حکومەتی بەعز هەم بەهۆی ئەوەی کە منتیقەیەکی زۆری گەرمیان سنوور بووە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە مینێکی زۆری لێچێنراوە و هەم شوێنەکانی تر ڕبێو معسکەراتی گەورە بووە دیسان مینی زۆری لێچێنراوە بۆ یە ماوەیەکی دەوێ و ئینتەرنێتێکی باشی ئەوێ بۆ پاکردنەوەی تەواوی ئەو شوێنانە بەرنامەی چروپڕمان هەیە بۆ ئەوەی خەڵکی خۆمان خەڵکی ئەو دەڤەرە لە مەترسیەکانی مین و تەقەمەنی بپارێزین و مین و تەقەمەنی لە خەڵکی ئێرە دوورخەینەوە کارەکەی ئێمە کاری دەستگای گشتی کاروباری مین کارێکی مرۆییە و خزمەتێکە بە ڕۆحی ئینسانی ئەو دەڤەرە بۆیە لە چوارچێوەی سەردانەکانمان و بەرنامەکانمان پێمان خۆش بوو سەردانی ئیدارەی گەرمیان بکەین بۆ ئەوەی بتوانین هەماهەنگییەک هاوکاری لە پەیوەندی توند و تۆڵ دابین لەگەڵ ئیدارەی گەرمیان وەکو ئیدارەی گەرمیان ڕوبەری پیسبوو زیاتر لە 23 ملیۆن مەتر دووجا ڕوبەری پیسبوومان هەیە بەڵام ئەم ڕوبەرە قابلە بۆ زیابوون بۆ لەبەرەوەی ڕووپیاوی نەکراوە زۆر شوێنەکان ناتوانن ڕووپیاوی بکەین پێی نەگەیشتوون تەسەورەکەن بگاتە 30 ملیۆن مەتر دووجاش ناوچەی پیسبوو یا ڕوبەری پیسبوو لە گەرمیان